بینرانی هجی آرین تی وی شوتان باش لگل هاو کارانم یکم برنامه راوی امشو لورز کنوی دا دست پیدا کین. امشو دی اپریل برانبر با 21 خاکلیوه برنامه راوی سه تور لخود اگره. جهراوی کرنی کچانی خوندکار لا روشحلاتی کردستان و ایران و کردانوکان که به من گرتنی شاری سقز دستی پی کردوه. هەڵبژارنەکانی تورکیا کە لە چواردەی مانگی داهاتوودا هەڵبژارنی پەرلەمان و سەرۆکۆماری دەست پێدەکات. هەروەها کاردانەوەکان دژ بە و هێرشەی کە فەرماندەی گشتی قەسەدا مەزلوم کۆبانێ کردبووە ئامانج لە باشووری کوردستان کە تا دەڕوات بەرفراوانتر دەبێت لە بەرنامەی ئەمشەودا جێگەی پێدەدەین و لەو چوارچێوەیەدا میوانگەلێک بەشداری بەرنامەی ڕاوی ئەمشەو دەبن. سەرەتا باکەی بە دۆسیەیەک لە سەر ژەهراوی کردنی کچان کە مێژوەیەکی و دوور و درێژی هەیە و دوا بە دوای ئەو سەرهەڵدانانەی کە لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران دەستی پێکرد ژنان بە ئامانج گیراون، بەڵام سەرڕای ئەوە ناڕزایەتیەکان. دوێنێ بە خۆپیشاندانی سەرهەڵدان ئاسا لە شاری سەقز بەڕێوەچ و ئەم ڕۆژمانگرتن لە چەند شوێنێکدا دەستی پێکرد. دۆسیێ دەبینین و ئەم بابەتە لەگەڵ چالاکێکی سیاسی واتە ڕۆژین مکریان تاو توێ دەکەین. لەگەڵ دەستپێکردنی شۆرشی ژنژیان ئازادی لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بۆ خاوکردنەوەی ئەو شۆرشە ڕژێمیێران بە ڕێگەی سوپای پاسداران و دەست و پەیوەندەکانی پلانی جیاجیای بەسەر کردوەتەوە. وێڕای گولەبارانکردنی خەڵک، گرتن و دەست بەسەرکردن، بەڵام ئەم شۆرشە زیاتر لە 6 مانگە بە هەلومەرجی جیاجیا بەردەوام بووە. ڕژێم زیاتر لە 4 مانگە بە گازی شیمیاوی هێرش دەکاتە سەر خوێندکارانی کچ. ئەو هێرشە لە کۆتای ساڵی 2022 زاینی لە شاری قوم دەستی پێکرد. ئەم هێرشە دواتر بە شارەکانی دیکەدا بڵاو بوویەوە. زیاتر لە 3000 خوێندکار ڕەوانی نەخۆشخانەکان کراون. لە مانگی ڕابردوودا ئەو هێرشە لە شار و شارۆچکەکانی ڕۆژهەڵاتی کوردستان بڵاو بوویەوە. گازی شیمیایی زۆر جار بێڕەنگ و هەندێک جاریش بە ڕەنگی قاوەیی بە بۆنی ناخۆش لە قوتابخانەکانی کچان دەدرا. هەرچەندە هیچ کام لە بەرکەوتوانی ئەو هێرشە گیانیان لەدەستدا، بەڵام ژمارەیەکی زۆریان تووشی نەخۆشیەکانی سی و قوڕک بوون. ئەم هێرشە کە دوێنێ لە شاری سەقز پێکات خەڵکی شارەکەی هێنایە سەر شەقام و مەیدانەکان. جەماوەر بە وتنەوەی دروشمی ژنژیان ئازادی شەقامە سەرەکیەکانی شارەکەیان کۆنترۆڵ کرد. جەوانان بە وتنەوەی دروشمەکان ئاگریان کردەوە و هەر ئاڵای کۆماری ئیسلامیاندا گرت. هێزەکانی ڕژیم ئێران لە شاری سەقز بۆ بڵاوپێکردنی خەڵک تەقیان کرد و زەبر و زەنجیان بەکارهێنا. خەڵکی شاری سەقز دوێنێ نیشانیاندا کە چۆن خاوەنداریان لە شەهید ژینا کرد، واژ لە بەرامبەر هێرشەکانی سەرکچانی خوێندکار بێدەنگ نامێنن. حەماسەی ڕۆژی ڕابردوی سەقز دەنگدانەوەی جیانیە بوو. ئەمڕۆژ لە بەرامبەر ئەو هێرشانە دەست بە مانگرتنی سەرتاسەری کران. کاسبکاران و دوکانداران ئیشەکانیان ڕاگرت. هەرچەندە کاردانەوەکان بەرفراوانتر بوون، بەڵام ئەمڕۆژ هێرشی گازی شیمیایی دژی خوێندنگاکانی کچان لە شارەکانی خۆی ئورمیا، کەرەج، سنە و چەندین شوێنی دیکە پێکاتون. ئەنجومەنی پیشەی مامۆستایانی کوردستان لە قی سەقز و زێبیە هێرشی شیمیایی سەرقوتابیان و خوێندکارانی کچان لە سەقز و شارەکانی دیکە شەرمەزار دەکەن و ڕایدەگێنن. بکەرانی ئەو تاوانە پشت قایی من بۆیە ماوەی 5 مانگە کەسیان دەست بەسەر ناکرێن و تەنانەت ڕوونکردنەوەی گونجاوی لەسەر نادرێت. لەلایەکی دیکە کەمتر خەمی و تاری نابەجێی بەرپرسانی ڕژێ بوو. هەڵس و کەوتی هێزەکانی ئەمنی لەگەڵ خوێندکاران و کەسوکاریان نیشانی دەدات کە کار کۆتایی یەنانی بەو هێرشانە ناکەن. ئێمە لە کۆتاییدا وەک ئەنجومەنی پیشەیی مامۆستایانی کوردستان لە قی سەقز و زێبیە کار بەدەستیان وشیار دەکەینەوە کە ئەو هێرشانە کاردانەوەی گەوری لێ دەکەوێتەوە. بەڵێ دۆسیەکمان لەو بارەوە پێکەوە بینی ئێستاش لە سەر هێڵی سکایپ ڕۆژین مکریان خوێندکاری دکترا لە بەشی سیاسەت لە ئیرلەنداوە ڕاستەوخۆ لە سەر هێڵی سکایپ لەگەڵ ئێمەدایە. بەڕێز ڕۆژین شەوتان باش. شەوتان باش ڕێزوسڵاو بۆیەوە و هەروەها بۆ بینەرانی خۆشەویستی شەبەکەی تلویزیۆنی ئاریان. زۆر سپاس. بەڕێز ڕۆژین، چەندین مانگە لە ساڵی ڕابردووە هێرشێکی بەرفراوان بە شێوازی سیستەماتیک لەسەر ژنان پێک دێت. ئێستا ناوەندەکەی کەوتووەتە شارە کوردیەکانەوە، واتە ڕۆژهەڵاتی کوردستان. لە ئێستادا ئەو
هێرشانا کە بەو شێوەیە بەڕێوە دەچێت هەموو کەسێک پەنجە ئیشارە بەرامبەر بە ڕژێم درێژ دەکەنەوە. بەڵام ڕژێم ئەڵێ ئێمە نین. ئەیکێ لە پشتێم هێرشانەوەیە؟ بێگومان لەلایدا ئێمە دەتوانین وەکو گریمانە باسی دوو گریمانەی جیاواز بکەین یا فەرزیەی جیاواز بکەین کە چێ لە پێش ئەم هێرشانەوەیە یا دەتوانێت حکوومەت یا بازنەی دەسەڵات بێت یاش حکوومەت نەبێت با لەوە دەست پێ بکەین ئەگەر حکوومەت نەبێت ئەو کەسانی کە بەڵگاندنیان لەسەر ئەم بیرورایەیە کە حکوومەت دەستی تێدا لەوە نیە پرسیاری بۆوانەوە هەیە کە یەکێک لە ئەرکەکانی حکوومەت پەراستنی گەل و کۆمەڵگایە ئێستا ماوەی پێنج مانگە لە بیستی نۆمبرەوە ئەم هێرشانە لەسەر قوتابخانەکانی ئێران بەردەوامە. دەزانین کە لەنێو ئێراندا چەندین دەستگای هەواڵگێری یا ئیتلاعاتمان هەیە یعنی هەلقێک لە حکوومەت لە بەشی حکوومەت بۆ خۆی خاوەن دەستگای هەواڵگێری هەیە. دەزانین کە لەنێو دەسەڵاتی یا لەنێو حکوومەتی تۆتالیتە کە ئێران حکوومەتێکی تۆتالیتەیە یعنی بێ ئیزن و بێ چاودێری دەسەڵاتداران و حکوومەتداران تەنانەت بە زمانێکی سادە بڵێن مێش ناتوانێت باڵێدا کەواتە چۆنە کە پێنج مانگە ئەم هێرشانە بەردەوام و هێشتا حکوومەت کەسێکی وەکو بەرپرسیار ڕاگەیاند نەگەیاندووە دوش نشی توانیوە پێشی بگرێت جا بۆیە ئەم گریمانە کە حکوومەت نیە لێرە تەواو ڕەت دەکردێتەوە جا یا حکوومەت بۆ خۆی هەستەی ئەسڵی حکوومەتە یاش بەشێک لە حکوومەتە ئەگەر بەشێک ئەو کەسانی کە بڕوایان بۆیە خودی هەستەی ئەسڵی حکوومەت نیە بەڵکو بەشێک لە حکوومەتە من دەڵێم دیسان ئەو بەشەش بێ ناتوانێت ئاگای هەستەی ئەسڵی حکوومەت کارێکی وا بکات دیسان هۆکارەکانی دەگەڕێتەوە بۆ هەروانی کە ئاماژەن پێکرد چونە گر وابە یا حکوومەت دەیتوانی پێشی پێ بگرێت جا بۆیە تەواوی ئەو بەڵگاندنانەی کە ئێمە هەمانە و بەم شێوازە ئێمە دەتوانین بڵین کە بێگومان دەستی خودی حکوومەتی تێدایە بەڵام ئامانج لەمە چیە یعنی حکوومەت دەیهەوێت چی بسەلمێنێت چون ئێمە دەزانین کە لە ماوەی حەوت مانگی ڕابردوودا بزووتنەوەیەکی شۆڕژێرانەی بە نێوی ژنجیان ئازادی لە ناو ئێراندا سەری هەڵدا کە بۆ یەکەم جار لە مێژووی دەسەڵاتی کۆماری ئیسلامی توانی کۆڵەکەی ئەم دەسەڵاتە بلەرزێنێت و تەنانەت بەرو ڕوخانی بەرێت جا دەزانین هەر لە ئەم بزووتنەوەیەدا ژنان پێشەنگی ئەوە بوون هەروەها ئێمە دەزانین کە کتانی کۆمەڵگای ئێران کتان 70% ڕێژەی خوێندکارانی قوتابخانە پێکدەنێن کە ڕۆڵێکی زۆر زۆر سەرەکیان لە ئەم بزووتنەوەیەدا هەبوو بینیمان کە تەنانەت هێندێک لە کچەکانی ئەم قوتابخانە دەست بەسەر کردران یا تەنانەت جانشیان لەدەستدا لە ئەم بزووتنەوەیەدا جا لەم بزووتنەوەیەدا بەڵێ بەڕێز ڕۆژین پرسیار ئەوەیە هەندێک خوێندنگا کراوەتە ئامانج یعنی دەبیرستان و ڕاهنمایی کراوەتە ئامانج کە ئەو دەبیرستان و ڕاهنماییە لەو شارە یاخود لەو شارۆچکە ڕۆڵێکی بەرچاویان لەو شۆڕشەدا نەبووە یان خۆپشاندانی بەرپرەوانیان ڕێک نەخستووە بۆچی تەنیا خوێندنگەی کچان دەکرێتە ئامانج خۆ کوڕانیش لە شەقامەکان بوون جوانانیش لە شەقامەکان بوون کوڕی ڕاهنمایی یان مەقتای ڕاهنمایی دەبیرستانیش لە شەقام و مەیدانەکان بوون ئایا هۆکارێکی تر ئەوە نییە کە دەیانەوێت ژنان لە خوێندن و خوێندنگە و ئەو شتانە کچان دوورخەنەوە یا بە سیستمێکی ڕادیکاڵی ئیسلامی بێت بێگومان یەکێک لە هۆکارە ئەسڵیەکانی ئەوەیە بەڵام لەبیرمان نەچێت من ئاماژەم پێکرد کە 70% کچان لە ناو ئێراندا ڕێژەی ئەو خوێندکارانی مەدرسی ناوەندیەکان پێکدێنن یعنی 70% خوێندکارەکانی قوتابخانەی ناوەندی کچانن لە نێو ئێراندا دەشزانین هەر کچان لەم شۆڕشەدا ڕۆڵێکی گرنگتریان هەبوو زانیمان کە ژنان بوون کە لە کوشتنی کچێکی کوردەوە دەست پێکرد دوای ئەوەش خودی شۆڕشەکە ئەوە ژنان بوون کە بە فڕێدانی لەسکەکانیان دەستیان پێکرد و خودی ئەو کەسەی کە تەنانە دوشمی ژنجیان ئازادیشی کوتەوە ژن بوو کەواتە ژن بوو کە ئەم شۆڕشەی دەست پێکرد یا تەنانە بڵین زەرقی ئەم شۆڕشەی لێدا دوایش دیتمان کە پێشەنگایەتیان کرد جا ئێستا ئێمە دەزانین کە ئێران بێگومان ناهەوێت کە کتان یا ژنان لە خوێندندا بەردەوام بن بۆچی یەکێک لە هۆکارەکانی ئەوەیە کە چاو تەنانەت ئێمە لە ڕێژەی زاد و زێوش بکەین لە ئێراندا ڕێژەی زاد و زێو لە ئێراندا هەمان ڕێژەی دەوڵەتانی ئوروپایی هەیە یعنی ئەمە بخۆی ئەوە دەردەخات کە سەتحی زانست و ئاگایی ژنان لەنێو کۆمەڵگای ئێراندا زۆر بەرز بۆتەوە لە هەمان کاتدا ئێمە لەبیرمان نەچێت کە
دولتی ایران کاتێک ڕێگای بۆ ژنان کردەوە کە بچنە نێو زانست و قوتابخانەکان و تەنانەت بانکۆکان ئەو فکری دەکرد کە لە ڕێگای بڵاوکردنەوەی ئیدۆلۆژی ئیسلامی دەتوانێت کۆمەڵگا لە ژێر کۆنترۆڵی خۆیدا ڕابگرێت چونکە دەزانی لەو ڕێگایەوە دەتوانێت ژنەکان ئاسیمیلاسیۆن بکات بەڵام ئەمە تێک چوو ئەمە کاتێک تێک چوو کە ئینتەرنێت هاتە دەرەوە ئیدی ئەو کات خوێندکارەکان تەنە پاپشتیان نەدا بە زانست و ئیدۆلۆژی اسلامی بله دەتانەوێت بڵێن تێکەڵ بەو پرسیارانەی کە ئاراستەی بەڕێزتانمان کرد لەگەڵ ئەوەشدا پرسیارگەلێک هەیە بۆ تا ئێستا کەس دەستبەسەر نەکراوە لەم دۆسیە بودیان نیە ئەم گازە چ جۆر گازێکە لێکەوتەکانی چییە لاین حاڵا بەدەیان پرسیاری دیکە بۆ خەڵک بۆتە جێگەی گومان کە ڕژێم بێت و ڕژێم ڕاستەوخۆ دەستی لەم کارەدا بوو بێ لە لایەکی دیکەشەوە ئامانجگەلێک کە ئەوە باستان لەسەر کرد لە ئاستی نێودەوڵەتیدا چەندە جێگە دراوە بەم بابەتە کۆمەڵگای نێودەوڵەتی بۆچی هەڵوێستەکانی بە گوێرەی پێویست نەبووە لە ئاستی دەرەوەدا پێشەوەی کە وەڵامی ئەم پرسیارە دەمەوە من دەم هەوێ ئاماژە بە یەکێک لە ئامانجەکانی دیکەی دەوڵەت بکەم چون بە بڕوای من دەوڵەت لە پێش ئەم هێرشانە هەیە بەڵام یەکێک لە ئاماجەکانی من دەڵێم دەوڵەت مانەوەی خودی ڕژیمە یعنی من دەڵێم کە ڕژیم ئەدی وازی لە شەرعیەتی خۆی مەشروعیەتی خۆی هێناوە بۆەوەی کە بمێنێتەوە جا ئەمە ئەگەر بتوانم ئەگەر کاتێ بێت لە دوایدا باسی دەکەم کە مەبەستم هەیە بەڵام لە عرسەی ناودەوڵەتیدا بۆ بێدەنگن بێگومان ئێمە دەزانین کە لە یەک دوو مانگی ڕابردوودا کەمێک دیسان سیاسەتەکان بەرەو ئێران هەڵوێستەکان بەرەو ئێران گۆڕدراوە دەزانین کە خودی ئێران دەستی پێکردووە بە هێندێک واژۆکردنی قەراردا لەگەڵ وڵاتانی کە دوژمنی بوون وەکو عەرەبستان بە میانجیگەری چین هەروەها دەزانین لەگەڵ وڵاتانی خەلیجی فارس خەریکە دیسان پەیوەندی ترتر دەکاتەوە لە هەمان کاتدا ئێمە دەزانین کە دەوڵەتی ئەمریکا بۆ ئەوەی کە کارتێکی سەوزنیشان ئێران بدات و بیگەڕێنێتەوە هەرچەندکە ئەمریکا بۆ خۆی ڕەتی دەکاتەوە دەڵێ ئەو کارتە سەوزانە نیشان نادات و تەنانەت گفتوگۆ لەگەڵ ئێران نەکات سەبارەت بە ئەو ئەگریمەنت یا قەراردادی ئەتۆمیە بەڵام ئەوانە هەمووی بۆتە هۆکاری ئەوەی کە ئێستا هەڵوێستەکان سەبارەت بە ئێران کەمتر بێتەوە یەکێک لە هۆکارەکانی دیکەش ئەوەیە کە خودی بزووکردنەوەی شۆڕشجێری ژنجیان ئازادی ئەدی لەو گەرموگوڕەی کە پێشتردا بوو نییە ئێمە دەزانینەوە ڕاستییەکە کە شامەقامەکان تۆزێک چۆڵتر کرانێتەوە ئێستا دەرفەتێک بۆ دەوڵەت گونجاوە کە لەم دەرفەتە خەڵک وەرگرێت و بتوانێت هەم لە ئاستی ناودەوڵەتیدا و هەم لە ناو ئاستی ژوورەوەی ئێراندا هێز و دەسەڵاتی خۆی دیسان پەرە بدات بڵێ زۆر زۆر سپاس دەکەین ڕۆژین مکوریان خوێندکاری بەشی دکتۆرا خوێندکاری دکتۆرا لە بەشی سیاسەت لە ئیرلەنداوە کە بەشداری ڕووماڵی ئەمشەوی ڕاوە بووی تا بێگەیشتنەوە شەوتان باش باس بەڵێ بینەرانی هێژا بەردەوام دەبین لە ڕاوەی ئەمشەو بابەتی دووممان دەربارەی هەڵبژاردنەکانی تورکیەیە لە چواردەی مەی واتە مانگێک و چوار ڕۆژی دیکە تورکیا دەکەوێتە هەڵبژاردنێکی چارەنووسازەوە ئەو هەڵبژاردنەی کە دەتوانێت گۆڕانکاری نوێ لە ئاستی نێودەوڵەتیدا بۆ کوردان و بۆ گەلانی چاوساوە لە ڕۆژهەڵاتی ناویندا بێنێت ئەگەر ئەردۆغان لەو هەڵبژاردنەدا بکەوێت کاریگەری ڕاستەوخۆی لەسەر هێرشەکانی ڕۆژاوا لەسەر باشووری کوردستان و خەونە عوسمانیەکان تێک و پێک دەدرێت بە هەمان شێوە دۆخی ڕۆژنامەوانان گەلانی ناوچەکە گۆڕانکاری بەسەردا دێت ئێمە دۆسیەک لەو بارەوە دەبینین پاشان پەرلەمانتارێکی هەدەپا واتە عومەر ئۆجەلان لەسەر هێڵی سکایب لەگەڵماندا دەبێت لەسەر بەرەی پارتەکەی و هەڵبژاردنی داهاتووی تورکیا قسەمان بۆ دەکات تورکیا هەڵبژاردنی چی چارەنووسازی لەبەردەمدایە لە چواردەی مانگی مەی 2023دا دەنگدان بۆ هەڵبژاردنەکانی پەرلەمان و سەرۆک کۆماری دەست پێدەکات ئەمڕۆ بە فەرمی پڕوپاگەندە لە ئاستی تورکیا و باکووری کوردستان دەستی پێکرد لیستەکە دەستنیشانکران و بە گشتی 26 پارت لەو کێبڕکێدا بەشدارن پارتی دیموکراتیکی گەلان هەدەپ لە بەرەیەکدا بە ناوی پارتی ڕەنج و ئازادی و بە لیستی یەشیل سۆل واتە پارتی چەپی سەوز بەشداری هەڵبژاردنەکانی داهاتوو دەکەن بەرنامەی خۆیان بۆ ئایندەی گەلانی تورکیا بۆ ڕایگشتی ئاشکرا کرد بۆ یەکەم جارە هەدەپە لە 81 پارێزگە بە ناوی پارتی چەپی سەوز 600 کاندیدی دیاری کردبوو زیاتر لە 200 کاندیدیان ژن و لە 38 پارێزگاش پێشەنگی لیستەکان ژنانن هەدەپە لە هەڵبژاردنەکاندا
تاکە پارتی سیاسی بۆ لە تورکیا کەتوانی بێتی 230 ژن کاندید بکات و لە 150 کاندیدەکانی بۆ پەرلەمان لاژنان پێک بێنێت. ئەمەش بە ئەندازەی سێ پارتەکەی دیکەی ناو پەرلەمان بووە، کاریەکە لە ئاکەپا، جەهەپا، مەهەپە و پارتەکانی دیکە سەرجەمیان هێندەی هەدەپە کاندیدی ژنیان هەبووە. ماوەی زیاتر لە 12 ساڵە لە ئەنجامی سیاسەتەکانی پارتی دەسەڵاتدار ئاکەپە مەهەپە با سەرۆک کۆماری ئەردۆغان وڵاتی تورکیا لەناو قەیرانی قوڵی سیاسی ئابووری کۆمەڵایەتیدایە. سیاسەتی شەڕەنجێزانی ئەردۆغان ئابووری وڵاتی باتەواوەتی ڕوخاندووە و هەڵاوسانی ئابووری بێنرخبوونی لیرە ئاستی پێوانی لە تورکیا تۆمار کردووە. نەڕەزایەتی ژنان بەرامبەر ئاکەپە و کردەوەکانی لە ماوەی 20 ساڵی ڕابردوودا لە زیادبووندایە. سەلما گورکان جێگری سەرۆکی پارتی ڕەنج ڕایگەیاند سیستمی هەنووکەی دەسەڵاتداری لە تورکیا لەسەر ڕاند تاڵانی و چاوسانەوە و دادۆشین بنیاد نراوە. لەگەڵ ئەوەشدا گوشاری دەسەڵات قەدەغەکاریەکان دۆزەکانی داخستنی پارتەکان وەک لە نمونەی هەوڵی داخستنی هەدەپە دەبیندرێت هەڕەشە لە دژی سەرکردەکانی پارتە ئۆپۆزسیۆنەکان تەقەکردن لە باڵەخانەی حیزبەکان لە شارەکان وەک حیزبەکانی جەهەپە و ئی پارتی کەش و هەوای سیاسی ئێستا دەخەنە بەرچاو. ئەوەی لە کاتی بوومەلەرزەدا بینرا بێتوانایی دەسەڵات نەبوو، ئەوەی بینرا ئەنجامی خودی سیاسەتەکانی دەسەڵاتە. لەبەر ئەوە چاوەڕوانیەکەیە بۆ چارەسەرکردنی کێشە قوڵەکانی خەڵک و هاوپەیمانی ڕەنج و ئازادیش بە بەرنامی خۆی لاسە چارەسەرکردنی کێشەکان پێویستی بە تێکۆشانی ڕێکخستنی گەل ڕوون و ئاشکرایە. بۆیە ئەم هاوپەیمانیە بووە بە جێگرەوەیەک بۆ گەل. سەلما گورکان سەبارەت باڵبژاردنی سەرۆکایەتی وتی هەڵوێستی ئەمە ڕوونە. چارەسەری کێشەکانی ئێستا لە بانگەوازی تێکۆشان و بەرنامەی هاوپەیمانی ڕەنج و ئازادیە لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتیدا. تاکتیک بریتیە لە شکستپێنانی بەڕێوەبەرایەتی تاکە پیاو بۆ بەرەو پێشبردنی خەبات ئێمە پێمان وایە ئەمە قۆناغێکی گرنگە وەک هاوپەیمانیەکە هەڵوێستی خۆمان بە ڕوون و ئاشکرا خستە ڕوو. بەڵێبینەرانی هێژە لەسەر هێڵی سکایپ عومەرەوە جەلان پەرلەمانتاری هەدەپا لە ئەنقەرەی پایتەختی تورکیاوە لەگەڵماندایە. ڕێزدارەوە جەلان شەف باش. مەرحەبا، سڵاو و حورمەت، شەف باش. بەڵێ بەڕێزەوە جەلان، ئەم پرسی دەستپێکیە ماوسایە ئەو هەڵبژاردن چ قاز ژ بۆ تورکیا گرنگی خۆی هەیە؟ هەروسا ئامادەکاری هەدەپە لەوێ هەڵبژاردنەدا بە چ شێوەیەکە؟ چون هەرکەس مەراقی ئەوەیە کە گوارتنێک لە تورکیا و گەرەک چێ ببێتن. ڕاستە ئەم کەتن مەرحەلەك گەلەك گرنگ لە ئەو هەڵبژاردنە چاردەی گوڵانە ژ بۆ کۆمارا تورکیا، ژ بۆ باکوڕی کوردستانە، ژ بۆ ڕۆژهەڵاتە ناوین ژ گەلەکی گرنگی باندۆرا خە بێتر سەر کوردستانە هەیە. مەژی ئامادەکاریە خە گۆر پارتیا چپین کس کریه قبلا ترکی پارتیا یشیل سول اما بن و سیوانه ده هل بجاردنه کبین جبو سر پارتیا ما پارتیا دموقراتیکا گلان دوزه گرتنه بردوام دکه مخابرن ترکیه او دکو دولابین عثمانی تی به داوی نابن جبو و جه حرتم سیاستا کردا دا سیاستا خطا مدال باکوری کردستانه مرتوپولین ترکیه ده حرتم آلترناتیف پیویسته او آلترناتیف همه جوه گاوه پارتیا چپین کس که بله. دویال ده جا آماده کریا همه هیه لی احتمالا گلک مزن به تکوشین همه به خباتین مه خباتی کرده خباتین ترکین دموقرات تیزین دموقرات اما او حکومتا هانا او فاشیست حکومتا آکپ و مهپ اما بو گهرن بله. لجانا گمان چه ده به گمانا چه چه ده به ناو هن گلین روشلات ناوینده ده بیجن ناویرا معالفتا ترکیه وک جهپ تمثیل ده که اقتدار ده سلاتاریا ترکیه آکپ تو جداهی تونی ام به شکلی نافکرن آکپ و مهپ لکردستان و لترکیه هزک ناوینده آوه کریه ev hezada hegumani yek mezina vakri hemmiz saziyen devlet desvede ve hezeji lehemberi kurda bikartine ev ne tenne jbo bakure kurdistaneji jbo rojavaji jbo başurji jbo rojalaji
جبو وام حرتم جي دوباره دكن حوالين ما دي شوبين انجلي ما دي شوبين وانا قهدار دك قهرتنا رجيما اكيب ومهب لروجلات ناوين ده جلك تشته بو جل جبو چام اكرم ده بل ابرز اجلاندر وي او هن همبر بو قهرتني وي رجيما خباتي خود مشينن ارمانجي او وكو ديار كرنا صد پرلمانتار و عرو سابو سرو كوماري جي پشتگیری که جان کاندیداتور دکن هر تش دیار کنه در ویوانا پلانی هدف چیه؟ پلانی پارتی چپی کسکیاب چپی سازی شلسول چیه لوی حلب جان دا؟ یعنی پلان و پروگرامی و چیه؟ برنامه و چیه؟ جبو دا هاتوی ترکیه؟ جبو شون دا؟ برس لترکیه دبشنه یک جبو سرکوماریه هل بشارتن چه ببه دوی آلی دا مستک نخوا دیار کریه بله لهم بری اردوغان کیشان خورد به ام ددن بی یعنی ام بناو ناکن پروپاگاندا وانجی ناکن دوی کنجکتوره دا افتشتا حوجد آلی دیجی پارلمنتو دا لازم هر دو آلی جی نگیجن سسی دی شست پارلمنترین ترکیه هی دماس جه وان نیوی بهتر یک آلی بیستینه ناب زاتن به وی شکل دو کنجکتوره دا دما هدف در دوره صد وکیلی بیستینه بان دوره و سر پارلمنتوری ترکیه مفته دی سات که بتست هدف آنه پارتین چپین کس کم بیجن یعنی دما او مفته دستره که به لوه داره گلک دری جبو کرده جبو هزین دموقراسی وده به لترکیه سیاست دموکراتیک پیشت که به ترکیه آنا ست سالیا خوشی به داوی دیکه دیکه به ست سالا دویمین دوی آلی دا جی ام دوغازن او کمارا ترکیه به دموکراسی بگیه هف دمالوه داره دموکراسی پیش که به آلی ارینی دا باندورا خسر کردستان جیه بکر لباکوری کردستان آزادی ها کرده پیش که به دموکراسی ایل روشلات ناوی جی پیش که به گلک تشت ما برنامه خدا نویستان دیا آشکره کری جبو مثلا کرد برین دموکراتیک بره چاره سر کرن پلانسازی همه دهیه جبو او مثلاین به دستالان بردوام دکه گلک جوانین خوردین کردا شهید کتن جیان خوش دستانه به شکل که آشتیانه گرومت بره چاره سر کرن برنامه همه دهیه جبو تجیتا در ربری گلک کرد بره راوستاندن ایدی شر دو مرجن آزاد تا سیاست بکه بانگوازی همه و پلانسازی همه ده هی لازمه لترکیه هر تش سری حیا بینی وره گوهرتن لترکیه آنا حقوق جینمایه آنا جانت برپرسیارین دولتین ترکیه دبیشن ام دولتک حقوقینه دولتک زاگونینه مخابن لوه دره زاگون در بسنابه حقوق در بسنابه سازین دولت حمر زیانه فاشیزمک پرخورده مشاندن ناوه و کماره لعلاقه و به کماربونه جیتونه یه هگومان یکا و بویه دوغازه ست سالا بستوی اکمین دا لحر چارپارچه کردستان دستکفتین کرده بتفیسینو ای نیارین کرده را جی سر تنبونه کرده دیپلوماسی دمشه بله برز اجلان ام پرسی داوی اگر تشتی کشناف دا بیت لپرسی ما دا نبوی خودکاری با کبانگی کشه بیتن با وان کسن توگداری دکه در حق با لیستی ایوه چه جدایی که هیل نو وان پارتانه دیده 26 پارت دکویت حلب جاردنی سرکوماری که چوارده گلان دست پیده کد سرکوماری و پارلمانتو جدایی لیستی پارتی چپی کسک یا چپی ساز امبسورانی دو بیجین چپی ساز چیه هر او ساجی لعالی دروه چوا دکارن پشت گیری بکن میناکن ببیجین کرد لباشوری کردستانی لروش حالاتی کردستانی وانگلین آزادی خواست چوا دکارن پشت گیری خوب کن بو اوی باندوریک لسر حال بجاردن بکات راست برز دیرو کاتی لپشیام سکینی لازم هم گاو نباویجن نه تنه لباکوری کردستان و ترکیه لأوروپا متروپولین اوروپایی جی اصندوق وردانیم به ملیون مروین مجی لأوروپا نه لازم هرن رایی خواه بکار پینن جدایی لیستام جی پارتی ایدن نودا کرد هنه ترکنه کردین ازیده هنه علوی هنه
سوريانی هنه ارمنی هنه تمثیلیت همه روشالت ناوین در لستی آمده در پارتی آمده هی جن هنه جوان هنه تمثیلیت مزن پیشتخه پیوانه مجی دموکراسیه به جدابونه هف زمانه هف ناسنامه هف باوریه هف هف ده قبول کرنه پارادیگمه مدرنته دموکراتیک ام لباکوره کردستان و متروپولین ترکیه تمثیل دیکن ام جیانک نو پیشتخن دوی آل دا جه او پارتیم پرگالا ترکیه او ست سالنه هنه تو رول و میسیون آوان جتنه جه او تو جداهی آوان جتنه بانوازی همه جبو هر چار پارچه کردستانه ای رایی وان هی کارن هر سر سنور آنج کنسولوس نخانه بکار بینه لی لازم چاوی وانج لی باکوره کردستانه به لی متروپولین ترکیه به جبو او ریخستن او تفگر هر چار پارچه کردستانه بن ناسنامه کردویاتی یا نتوامه ده ام گیان ده آنا لی روشالات تشتی به ام لور دیشن لی روشالات تشتی به روشالات دیشه ام چار پارچه کردستانه آلی فکر و رامان و هستیاری ده ملتی ما گیایه هبه هبل دده یکیتی قادا سیاست جه همه حزبین پارتیان کرده گیش بگین هف پیشروژا کردستانه بر ریان دموکراسی آوا بکه ام بانگوازی همه بیتر جلی باکوره کردستانه لی صندوق خادی درخی که بین جبو باشور جبو روشالات جبو روشاوا چاوه و هر سه پارچین کردستانه جی ام باش سانن لی ترکیه و لی باکوره کردستانه جی بله ام سپاسی و دکین عمر اوجلان پرلمانتاری هدف های لانقره ترکیه و که تبلی وشانی ما بوی پیانی و گیش سپاس با تبلی بونی و شب باش سلام و حرمت شب باش بله بینرانی هیجا دوین بابتی راوی امشو در باره روژاوی کردستان و باشوری ولاته لروژانی رابردو دا برگای درونی ترکیه و هیرش کرای سر فروک خانه سلیمانی و هیدا کاروانی ماشینکانی مظلوم عبدی فرمانده گشتی قصد کرای آمانج بلام او هیرشا سرکوتو نبو بوی دنگدانوی کی جیهانی لگل خویده هینا لاستی باشوری کردستان دست با خوبشندانی برفراوان کراوا لشارکانی اداره گرمیان و تا پارزگای سلیمانی و اداره راپرین و شنکانی دیکه کردانوی بدواو بو با همان شیوا او هیرشی دولتی ترکیه بو بر رجبه کی جیهانی کتی دا هیزی هاو پیمانی و قصد کراب و آمانجی هیرشی کی سیخوری دولتی ترکیه دا چین باشوری کردستان لگل من دا دکتر حکیم عبدالکریم هیا بلان پیشا چندی منی لکردان وکن با ببینید جور به جور کانی دولتی ترکو زاجر کرانی کردستان پیمان و که بردمانی فروک خانی نیو دولتی سلیمانی بله اندامی کمیته رخری او چلاکیانا برز حکیم عبدالکریم لسر هیلی سکایپ لگل من دایا دکتر حکیم شو تن باش شیو باش بله دکتر حکیم سرتا باسیک لسر اوبکی کردان و کن لباشوری کردستان تا به امرو به چه شیوه با برام برو بیر شی که پیکات دیار هر لسرطای او هیر شی که کرده سر فوک خانه نیو دولتی سلیوانی کاردانوگان لعاستی گل لعاستی ملت زور به تندی رد کرده و او بود دوینی لسلیوانی که به هزاران صدان که سات سر شقامگان نارزادگانی خوی در بری به همو چین و تویشکان و با او کرده یمن نام ناو کرده یکی تروریستی دش به همون پرنسپکانی دستوری عراق و هر وحا پرنسپکانی ماده چواری اتفاقی جنیفی نیو دولتی هر وحا ماده اکل سال 1949 در چو هر وحا اتفاقی شیکاگو که پیوای آمانج کردنی هر فروکه جامدنی به استربازی به واته آمانج کردنی خاکی اولاده چونکه لو اتفاقی اوه آمانجی پیگراوه که او فروکانه به حساب به خاکی اولاده که داره که واته اوی که
رويدا ولا سليماني بيشل كاريكي سروري هريمي كردستان و عراق و كاردوان كان لاستيكي باشا بكتي لاستيكي باشا انا لقلوي ك قالك لاني هندك لاني سياسي وهندك كنال راجان بتشا شكر انا ما مله لقرو دا كان كان بلامي ما فيما انواعه كام رودا وروداوي كي لنا كاوني بالكوب امانجدار وقالك بله اجندای د پښتوې او تنانت پیوندی بال بجاد نه کان او ايندي اردوغان وه بو پیمان وای ک ابيت کردن وکان لم استانه وسی او او کله دربنی خان یا لرانی یا لکلاری یا لسلیمانی یا ل شونکان تربو ابيت زیات فراوان کړ او استی ام نارزات یانه او ام کدانون به فراوان بکې او شوازی دی ک ورګری چې ام پیمان وای ک بله یو باستان او کرد که انجندای لعنتی دیگه لپشتیم هر شانوی و به همان شواز باسی چواشکاری هنده کانالی راگان تن کرد. به چه امان جواب دید؟ لود خاکی باشوری کردستان سروری عراق پیشل دکرد. با چی پشتگیری که باشی و یا لدعیر کرد بکرد که بیت خاک گلکیب کات امان جو پیشل کاری که باشی و از انجام بدات. دو لا دو خطوه بيقصي لساقين باشا كي پيواندي باو ململانيه كيستال لنيوان لعن السياسيقاني پيكيناري حكمتي هريمي كردستان بطيبتي اكيتي نشماني پاتي ديمقراطي كردستان ولم هنگاوه كيتي نشماني كردستان بجور لجورقان همه هنگيك لغل هزقاني سوريا ديمقراطي باوش پيواز باو پروسي دجا داعش و دجا تيرورا اما باشا كي لوي كامل لاي لعنه كي سياسي و قبولناك ام پيشكوت ناك لعاستي یکیتی نتوهی دروسه بیه بشه گیتری پیمانوه که جورک لو هرشانه با سر سروری هرمی کردستان و آسایش و آرامی هرمی کردستان کار کدنه با اوی که جورک لباردوخی که سیاسی نخوازه و لهرمی کردستان بیده دی با اوی که رژیمی داگیرکری ترک به طیبتی اردوغان که سال هنگاوکانی برو نسیگونو من لحلب جاندن شی و دش زنین لناوی ترکیا بجوری لجورکان آستی دنگکانی اک پارتی و اردوغان به شویگ لشوگان دابزی و ام دابزینه اردوغان لرب کهویسی بجوره با کرستگلی که با اوی بتوانه که استثماری که لناو خودی گلی ترکیه به طبعتی بتوانه یعنی شوونیزمی ترکی و او کسانی او شریحانی که دجی کرد و کردستان بیگاد و بیکا ببیانوی با دستی وردانی و تنانت دروس کدی حالتی کی آورده بوی حلب شاد نگاند واقعا کارت اکید بله رهندی کی ناوپویشه و رهندی کی درک بله برز حکیم است پرسیار آیا حکومتی عراقی لکشیم باز نداه بو حلب است کانی به گری پیوست نیا بول مسئله نوت حال مسئله کانی دیکه دادست وردانه که بلام راست و خو خاکی عراق پشیل دکرد بردمان دکرد کلار شون کانی دیکه چندین شتیدی کلم دوایان روی داد ولی لان ترکیه ولی لان ایران و بله هم حکومتی عراقی هیچ حلوستی که اوتوی نیه ها کارکان چیه؟ بو به همان شیوا موصل نکرد شارکانی دیکه عراق نکرد آمانج بداخل و یعنی اوی که لحرمی کردستان باسم کرد او نا تبایی که لناو حرمی کردستان های و نبونی مؤسسات و دام و دزگاه شرعکانی حرمی کردستان و پلمانی خوان بریار و حکومتی که خوان بریار که بتوانه روبروی ام دست درجانه بیاید و بی کاره هیزی فشار برام بری ناون بلان بدا خواه اوی که حکومتی عراقی استا ایوی ما گمان مانه ایوی که سردانگی محمد شیع سودانی که لروجانی پیشودا بناوی او مذکره تبا او من نایل ام رکودن شگر رکودن نیا او گفتوگوی سبارت با هنادکنی نود بو گمان مانه ایوی که بشکلم پیلان گیره پیوندی با دولتی مرکزی و ایم ابکاد قربانی بر جنودکانی عراق بویا اما گرفته که ایمه که داوی یک ریزی و یک حلوسی گلی کردگیم بوی بتوانین شروع بروی همو او اگرانه بوینو که هم ناوخوی وکوتم هم ناوخوی تره وکو باسم کرد که تناند بشک للانکانی حریمی کدوستانی باش دارن لم کرده خرابانه و بشکی تریشی پیوندی با درویا که آده گریبلین حکومت عراق بر پرسیاری اخلاقی و دستوری خویا نگرد و دستو اوش او یک او مساومه مساومه لپینا و بر جوندگانی خویا نا دوگه که ایما نتوانی یک گتو بوین هیز نبوین و اجنده و پروژه یکیتی نتوانی ما نبیه بدلنیای حکومت عراقیش سا
سامان بس لو قناعي كيما بتوانين إذا كان ما نيك بيت ومدام الدزقة أو حكمة ما بهز بيت ولناو كروك وفلسفة حكمراني كمانا كردبون ويكيتي نتو يكيك بيلا برنسي بقاني بدل نهاية ونا تركيا أتواني هرش ما قادة سر نا دولة عراقش آوا بيدنگ بي كوادة بيدنگ بوني دولة عراقي فيواندي بأستي بأستي كاردانوو هزي كاردانوي امهي بو بروسكا كادي كابيني لاني كي سياسي سركي لهرمي كلسانا اگر نلين بجدار بشوه كي راسوخو بنا راسوخو وتارو آراستي شتاكاني چنا برجودي تركيا ومن للاك للاك شو براستي يعني هنده کانالی راگاندو بنا حزب اپوزیسیون شه به شکل لو پروسه بو لیرا ولم کانالی او کا داوا کنه کانالانه به هوش خو هم بینو نچنه نو اجنده یک ک دواتل برژوندی گلو نشتما نه به چوګه قوناغه کی دی پر و دلنیاب لویکا آینده آینده اشتی او ازادی او دیموکراتی او هزه پیشودو خوازګانه اما قوناغه کی دی پر نن بو نکرین بکرستی کاتی لپیناو کوکدوی دنگو برژوندی آبوریکانیان لبرو با اوی که گرنگ اوی که جاریک ترهلینو هنگاو با دروس کردنی یکیتی نتوی کرسان بله زور زور سپاس دکین حکیم عبدالکریم اندامی کومیتی بخری چالکی اکان لپرزگای سلیمانی که بشتر رومالی مشوی راوه بوی تا به گیش نوه شود باش سپاس بوی باش بله بینرانی هیجه راوی امشو که سی توری لخوی گرت بو پیشکشتان من کرد تا به گیشنو راوی کی دیکل چوارشمه دا شو شو گرتن باشد.